ئێساکە پەرلەمانتارێک بۆ خانشینەکەی 48 میلیۆن دینار وەرەگرێ 48 میلیۆن دینار بەشی خاوەن پێداوی تایبەتەکان و بەشی کورتەباڵەکانن دەکرد بیکردایە هەدیەیەک بۆ مێژوو شەمایەوە هەم سەربەرزی بوو بۆ ناو بۆ خۆی و بۆ گەلەکەی ئێمە بۆ یەکە لەیرەوە بەڕاستی هەن لەم کەناڵانەوە داواکەین لە حکوومەتی هەرێمی کوردستان و سەرۆکایەتی پەرلەمانی کوردستان بە زووترین کات ئەو زیادەی خانشین و مانەیە ڕابگرن بیکەنە سەر ڕەسیدی خاوەن پێداویستی تایبەت و کورتەباڵەکان بیگەڕێننەوە بۆ ئەو کەسانی کە ساکە لە ژێر ئێش و ئازاران یعنی موچەکەمان 90,000 دینار بوو دوو مانگە بووە 120,000 بەس ئیمساڵ دە مانگە وەرمان نەگرتووە دە مانگە وەرمان نەگرتووە یعنی دە مانگە وەر نەگیراوی خاوەن پێداویستی تایبەت پێویستی بە حەفاظێ پێویستی بە شیرە پێویستی خەلەخان و کرێچیایە زیاد لە 150 کەس بەس لەم مودەیە بەڕاستی زەوازیان هەڵوەشارێتەوە ئەوش عوباڵەیە کەوێتە سەر هەم پەرلەمانتارەکان و هەم سەرۆکایەتی پەرلەمان و بەڕاستی هاتنە ناو خەڵکەوە پرۆژەیان پێبوو خۆیان بە زۆر بە مەلایکەتە زانی بە هەموو شێوەیە کە ئێمە موچەکانمان پێشکەش بە خاوەن پێداویستی تایبەتەکەین بەڵێ لەیرە یعنی قسەکەیان نەبردە سەر هەمووی کلاوات بوو لای ئێمە بەڕاستی بۆ بەرژەوەندی خۆیان کاریان کردو